بەهیوای کاتێکی خۆش خوێندکاری ژیر لەگەڵ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگیەکەم گەیشتمە لاپەڕە 73. لە لاپەڕە 73ش گەیشتمە بابەتی ساغ بکەوە پرسیاری یەک چۆن دەزانی شیتەڵی خۆبەشیت کۆتایی هێناوە بۆ ژمارەیەک؟ واتە کە شیتەڵی خۆبەشی دەکەم کو دەزانم کەوا تەواو بووم؟ زۆر ئاسانە تەماشای کۆڵکەکانم دەکەم ئەوانەی کەوتینەتە لای لابەلا نەک ئەوەی ناوەڕاست ئەوانە کۆڵکە نینە ئەو کۆڵکانەی کە کەتینە ڕۆخەکەی ئەوانە کە تەماشایان دەکەم ئەگەر کۆڵکەی خۆ بەشی بوون واتە ژمارەی خۆ بەش بوون ژمارەی خۆ بەش چییە؟ ئەو ژمارانە یەک لەو ژمارانە ستەتەم پیشان ئەگەر یەک لەو ژمارانە بوون لەو ژمارانە دوو سێ و پێنج و حەفت و 11 و 13 ئەگەر یەک لەو ژمارانە بوون یان هەندێک لەو ژمارانە بوون ئەگەر ئەو ژمارانە بوون واتە تەواو بوویمە بەڵام ئەگەر زانیم بگەڕێمەوە ئەگەر زانیم بۆ وێنە لێرە لە جیاتی لە جیاتی دوو کۆڵکەی چوار هەیە یان لێرە لە جیاتی سێ شەش هەیە ئەوە تەواو نەبوویمە ئەوە هێشتا دەبی هێشتان دەبی شیکاری بکەم و هێشتان دەبی کۆڵکەکانی دی ببینمەوە بەڵام ئەگەر تەماشام کرد دوو دوو سێ 13 تەواو بوویمە چونکە دوو سێ و 13 هەمویان ژمارەی خۆ بەشن ئەوە ئەوە پێشی بچمە لای پرسیاری ڕاهێنانی ئاراستەکراو لێرە دەمەوێت بە بیرە خۆمان بینینەوە ژمارەی خۆ بەش مانای چییە تەنیا توانای دابەشبوونی هەیە بەسەر یەک و بەسەر خۆی ژمارەکە خۆی واتە 13 یان 17 تەنیا دەتوانم دابەشی کەم بەسەر 17 یان بەسەر یەک بەڵام ژمارەی دابەش توانای دابەش بوونی هەیە بەسەر ژمارەی دیکەش ژمارەی تریش بێجگە لە یەک و بێجگە لە خۆی بۆ وێنە نۆ نۆ دەتوانم دابەشی کەم بەسەر نۆ بەسەر یەکیش بەس دەتوانم لە هەمان کات دابەشی کەم بەسەر سێش. ئەوە ژمارەی دابەش و ژمارەی خۆبەش. ئەوجا ئێستا دەگەڕێمەوە ڕاهێنانی ئاراستەکراو دیار بکە ئەگەر ژمارەکە توانای دابەشبوونی بەسەر ئەو ژمارانە هەبی دوو سێ چوار پێنج شەش حەفت حەفت نا ببورن پێنج و شەش و هەشت و نۆ و دە بزانم ژمارەکانی من توانای دابەشبوونیان بەسەر چەند لەوانە هەیە یان بەسەر هەمویان یەکەم ژمارەم 56 یەکەم شت ئاسانترین شت تەماشای خانەی یەکانی ژمارەکەم دەکەم کە شەشە خانەی یەکان لێرە ڕەنووسی شەش ڕەنووسی شەش ڕەنووسێکی تاک نییە جووتە چونکە ڕەنووسی شەش ڕەنووسێکی جووتە دەتوانم ژمارەکە دابەش بکەم بەسەر دوو واتە دوو لێرە دەتوانم دابەشی کەم بەسەر دوو ئەوە دوو باشە ئەوە دەتوانم ئێستا دیسان تەماشای دەکەمەوە ئەو جارەی ئەگەر نەزانم ببورن با بچینە لای خشتەی لێکدانیش زۆر زۆر بە کەڵکە تەماشا دەکەم ژمارەکەم 56 بزانم 56 لە چێ هەیە ئەلێرە تەماشاکە خوێندکاری ژیر ئێرە 56 هەیە لەما لە یەکتر بڕینی ئەو دوو لاکێشەی 56 واتە 56 دەتوانم بەسەر هەشت و. بەسەر حەفتیش دابەش بکەم بەڵام حەفت نەبوو لە ناو ژمارەکان کەواتە هەشت هەبوو تەنیا دەچم دەنووسم دەتوانم بەسەر هەشتیش دابەشی بکەم کەواتە یەکسەر دەچم هەشتەکەش دەتوانم بەسەر هەشتیش دابەش بکەم ئێستا بزانم دەتوانم بەسەر سێی دابەش بکەم چ دەکەم ژمارەکانم کۆ دەکەمەوە و ڕەنووسەکان شەش کۆ پێنج ئەگەر شەشی کۆ پێنجی بکەم دەکات چەند؟ شەش کۆ پێنج دەکاتە 11. دەچم تەمەشا دەکەم لە خشتەی لێکدان بزانم 11 بەسەر سێ دەبی بە ئەوەی لابەم لێرە ئەوە تا چەند جارەی سێ 11 نییە لە ژێر ئەو لاکێشە سۆرە کەواتە ژمارەکە بەسەر سێ نابی چونکە 11 دابەش نابی بەسەر سێ. ئەوجە دەچم تەمەشا دەکەم بزانم دەتوانم بەسەر چار دابەشی کەم. لێرە بە دوور و درێژی دابەشی دەکەم بزانم دەتوانم. پێنج دابەش چار یەک. یەک جاران چار چار. ئەوجا پێنج چاری لێ بڕوا یەک شەشەکە دێتە خوارێ 16 دابەش چار دەکا چار واتە چار جاران چار 16 سفڕ ماوە واتە دەتوانم دابەشی کەم بەسەر چار بەبێ مانەوە. کەواتە دەچم لێرە دەنووسم چارەکەش باشە هەشتەکە باش بوو بەڵێ هەشتەکە باش بوو چارەکەش باشە سێ باش نەبوو ناتوانم دابەشی کەم بەسەر پێنج چونکە خانەی یەکان پێنج نییە سفر نییە ناتوانم دابەشی بزانم دەتوانم دابەشی کەم بەسەر شەش چونکە نەمتوانی دابەشی کەم بەسەر سێ ناشتوانم دابەشی کەم بەسەر شەش بەسەر نۆ کە کۆی دەکەمەوە پێنج و شەش کردی 11 11 دابەش نابی بەسەر نۆ ئەگەر بچم تەماشای خشتەی لێکدان بکەم نۆ ئەوە تا نۆ 11 لێرە نییە کەواتە بەسەر نۆش دابەش نابی کەواتە ئێستا چ بوو ئەو سێ نەبوو پێنج نەبوو شەش نەبوو نۆ نییە دەش نییە ناتوانم چونکە سفڕی لەگەڵ نییە واتە تەنیا بەسەر دوو چار و هەشت.